دیارە لە تەوەر یەکەمی ئەمڕۆی بەیانی باش کوردستاندا باس لە ڕۆژی جیهانی ڕێگریکردن دەکەین لە مادەی هۆشبەر بێگومان دەپرسین کە زیانەکانی مادەی هۆشبەر لەسەر تەندروستی چییە چۆن مامەڵە لەگەڵ تاکێکا بکرێت کە ئاڵودەی مادەی هۆشبەر و دیارە لەم دەی ڕابردوودا بەکارهێنانی مادەی هۆشبەر بە شێوەیەکی گشتی لە عێراقدا زیادی کردووە ئێمە لەمڕۆ جەخت لەسەرەوە دەکەینەوە چۆن مامەڵە لەگەڵ بەکارهێنەرەکانی بکرێت بۆی بتوانن ژیانیان ئاسایی بکەنەوە لە دوای چارەسەرکردن دیارە ئەمڕۆ کاک دارا فایەق چارەسەرکاری کلینیکی ڕاستەخۆ لە ستۆدیۆ لەگەڵمان دەبێ کاک دارا سڵاوت لێ بێ بەیانی باش سڵاو لە جەنابیش بەیانی تۆ بینەرانیش باش ئەمەوێ لە پرسیار یەکەمدا باسی ئەوە بکەم کە ئەو کەسانەی کە بەکارهێنەری مادەی هۆشبەرن دەبێت وەکو تاوانبارێک مامەڵەیان لەگەڵدا بکرێت یاخود وەکو نەخۆشێک؟ خۆی بۆچون لەو بارەیەوە جیاوازە ئەوەی کە ئێستا ئیشی لەسەرەکرێ ئەوەیە کە بەکارهێنەرانی مادەی هۆشبەر وەکو نەخۆش بناسرێن و بە پێی هەمواری یاسای ئەو هەموارە تازەی کە بۆ یاسا کراوە بە هەمان شێوە ناویان لێنێ وەکو نەخۆش بە مامەڵیان لەگەڵا بکرێت. باشە ئەو مامەڵەیە چییە کە دەکرێت لەگەڵ کەسێکا بکرێت کە ئاڵوودەی مادەی هۆشبەرە؟ ئێمە کاتێک لە یاسا جێەکەینەوە ئەڵێن پێویستە نەخۆش بەکارهێنەری مادی هۆشبەر وەکو نەخۆش مامەڵی لەگەڵا بکرێت لەوانەیە چەند یاساکە گرنگ بێ میکانیزمی جێبەجێکردنی و یاسایە لەوە گرنگتر بێت ئێمە لە ئێستا میکانیزمێکی باشمان نییە بۆ جێبەجێکردنی ئەو یاسایە چون ئەگەر لە یاساشە جێکرابێتەوە بەڵام کەشێکی وا نەڕەخساوە بۆ ئەوی کە ئەو کەسانە بتوانن ڕابهێنرێنەوە چ لە ڕووی ئەوەی وەکو بینا و ئەو شوێنانی کە تایبەت بێ بۆ کەسانە چ لە ڕووی کەسانی ڕاهێنراو بۆ مامەڵەکردن لەگەڵ ئەم جۆرە نەخۆشانە بۆیە پێویستمان بەوەیە کە جگە لە ڕووی یاساییەوە لە ڕووی زانستیش و شوێن و کەسانی ڕاهێنراو خۆمان ڕێک بخەینەوە بۆ مامەڵەکردن لەگەڵ ئەو حاڵەتە. بێگومان مادەی بێهۆشکەر یاخود مادەی هۆشبەر مادەیەکی زیانبەخشە بۆ جەستە لە هەمان کاتدا لە ڕووی دەروونەوە. دەمەوێت بزانم ئەو ئەندامانەی جەستە کامانەن کە بە شێوەیەکی گشتی مادەی هۆشبەرەکان کاریگەری لەسەر دروست دەکەن و نەخۆشی دەخەن؟ بەڵێ خۆی زاراوەی گونجاو بۆ مادەی هۆشبەر لەوانەیە مادەی هۆشگۆڕ بێت ئەگەر وا بڵێین باشتر چونکە هەموو مادەکان هۆشبەر نین. هەنێک گۆڕانکاری لەسەر هۆش و بیرکردنەوەی ئەمە دروست دەکەن بەگشتی ئەگەر بە پێناسەیە دەست پێ بکەین خراپ نییە پێشەوەی باز لە کاریگەریەکان بکەین مادەی هۆش گۆڕ بریتە لە سەرجەم ئەو مادانەی کە مرۆڤ بە مەبەستی گۆڕانکاری لە مەزاج و ڕفتاری خۆی بەکاری ئەهێنێت و ئەمەش سەدان و هەزاران مادەی هۆشبەر لە خۆ ئەگرێت کە ئێمە ئەتوانین بیانکەین بە چوار بەشی گشتیەوە کە دوای ئەگەر حەزتان کرد توانین قسەی لەبارەوە بکەین بەڵام بە گشتی مادە هۆشبەرەکان چ ئەوانەی کە یاسایی و ڕێگە پێدراون چ ئەوانەی کە قەدەغەن و لە ڕووی یاسایی وەکو سزا ئەدرێن وەکو تاوانبار مامەڵیان لەگەڵ ئاکرێ هەموو ئەمانە کۆمەڵێک کاریگەری لەسەر جەستە و دەروونی ئێمە ئەبێت کە لەوانەیە تۆزە زەحمەت بێ دیاری کەین کام شوێن یان کام بەشی ژیانی کەسەکەیە بە دیاریکراوی زۆرتر لە هەموو بەشەکان پێکێکەوە بەڵام لەوانەیە لە ڕووی جەستەیەوە بتوانین بڵین زۆرترین کاریگەری ئەتوانێت لەسەر سیەکان لەسەر دڵی کەسەکە لەسەر تەندروستی دەمودانی کەسەکە هەبێت و لە ڕووی خێزانی کۆمەڵایەتیشەوە ئەوە کە ئەتوانێت کاریگەریەکانی زۆر بێت بە تایبەت کە کەسەکە لە ڕووی ئیش و چالاکی ڕۆژانەوە پەکەخە ناتوانێت وەک پێویست هەستێ بە کار و چالاکیەکان. کاک دارا باسی خێزان و کۆمەڵگەت کرد زۆر جار ئەو کەسانەی کە بەکارهێنەری مادەی هۆشبەرن دواتر لە ڕووی یاساییەوە یاخود لە ڕووی تەندروستیەوە پێیان دەزانرێت بە چاوێکی جیاواز لە کۆمەڵگەدا سەیریان دەکرێت وەکو تاوانبارێک ئەمە وا ناکات دەروونی ئەو کەسە لە کاتێکدا بە مادەی بڵێین هۆشگۆڕ گۆڕاوە لە هەمان کاتدا مامەڵەکردنی ئێمە لەگەڵ ئەو کەسانەدا دیسانەوە ئەوەنی تر کاریگەری هەبێ لەسەر ئەو کەسە و درەنگ چارەسەر وەربگرێت؟ زۆر ڕاستە. خۆی ستیگما یان لەکەی کۆمەڵایەتی نە تەنها لە بابەتی مادەی هۆشبەر ڕێگرە، بەڵکو بە عام بۆ هەموو نەخۆشیە دەروونیەکان بووە بە کێشەیەکی گەورە. بە پێی داتایەک کە ڕێکخراوی تەندروستی جیهانی بڵاوی کردووەتەوە نزیکەی 200 ملیۆن کەس لە دنیا بەهۆی ترس لە لەکەی کۆمەڵایەتی سەردانی دکتۆری دەروونی ناکەن بە مەرجێ زۆر پێویستیانە کە سەردانی ئەو بەشە بکەن حتمما بەشی نەخۆشیە دەروونیەکانیش وەکو نەخۆشی ئالوودەبوون بە مادەی هۆشگۆڕیش هاوشێوەی نەخۆشیەکانی تر زۆر کێشەی بۆ دروست کردووە و ئێمە ڕۆژانە خەڵکانێک کە سەردانمانەکەن هەمیشە سکاڵای ئەومان لەکەن کێشە و گرفتیان ئەوەیە کە ئەڵێن زۆر دەمێکە من مەبەست بووە سەردان بکەم بەڵام لە ترسی ئەوەی بگیرێم یا لە ترسی ئەوەی کەسێ بمبینێت. نەموێراوە سەردانی دکتۆر بکەم لە حاڵێکا لەوانەیە ساڵانێکی زۆر بێ پێویستی بۆ بەش باشە کەواتە کاک دارا ئەو کەسانی کە بۆ نمونە پەشیمان دەبێت لە بەکارهێنانی ئەم مادەیە و دواتر سەردانی جەنابتان دەکات بۆی بتوانێت چارەسەر وەربگرێت تا چەنە گرنگە ئەم کەسانە وەکو تاوانبارێک لە ڕووی یاساوە مامەڵەیان لەگەڵ نەکرێت بۆ ئەوەی هیچ کەسێک هەر کەسێک کە زانی لە point ێکە لە خاڵێکدا هەڵەی کردووە سەردانی ئێوە بکات بۆی چارەسەر وەربگرێت ڕاستە ترسی نەبێت لە یاسا وەک خۆ باست کرد. بەڵێ خۆی ئەمە لە یاسا زۆر بە جوانی جێکراوەتەوە مادەی چواردەی مخدرات لە یاسای سزادانی عراقی باز دوو بەند لە خۆ ئەگرێ بەندی یەکەم کە کەسانی بازرگان بە مادەی هۆشبەر ئەم کەسانە زۆربەی کات حتمما وەکو تاوانبار مامەڵیان لەگەڵا ئەکرێ و پێویستە سزا بدرێن بەشی دووەم فقرەی دووەم باز لە بەکارهێنەرانی مادەی هۆشبەرەکات کە هەڵبەت ئەمانەیە کە ئێمە زیاتر مەبەستمانە وەکو نەخۆش مامەڵیان لەگەڵا بکرێت حتمما ئەوەش خۆی دیسان پێویستی بە وردبینیە چونکە لەوانەیە جهتێک باز لەوە بک کەسێک هاتووە بۆ چارەسەر بەڵام چارەسەر نەبوو جارێکی تر گەڕاوەتەوە دوو جار گەڕاوەتەوە دەیان جار گەڕاوەتەوە ئایا کەسێ بۆ نمونە دە جار کە وازی هێناوە گەڕاوەتەوە سەر مادەی هۆشبەر پێویستە ئێمە لە ڕووی یاساییەوە چۆن مامەڵەی لەگەڵا بکەین هەر بڵێین نەخۆشە و ڕێی پێ بدەین بەردەوام بێ یان نا پێویستە وەکو یاس وەکو تاوانبارە مامەڵەی لەگەڵا بکرێت بەڵام دواجار باشتر ئەوەی ئێمە وەکو نەخۆش مامەڵە لەگەڵ ئەو حاڵەتانە بکەین و بە نەفەسێ بە میکانیزمی ئیش بکەین کە ئەو کەسانە ڕابهێنرێنەوە بۆ گەڕانەوەی بۆ ناو کۆمەڵگا. حەتمەن ئەو کەسانی کە ڕۆژانە سەردانی ئێمە ئەکەن کە باز لەوە کەن کە کێشەمان ئەوەیە کە ئەترسین بگیرێین و حتا تەنانەت پرسیاری ئەومان لێکەن کە ئێوە هیچ پەیوەندیەکتان لەگەڵ هیچ لایەنێکی ترا نییە ئەگەر ئێمە بین بۆ چارەسەر ئێوە ئێمە ناناسێنن بەو لایەنانە بەڵێ بەڵێ بێگومان ئێمە وەکو کەسانێکی پیشەیی لە ڕووی یاساییەوە لە ڕووی ئەخلاقی و زانستیەوە بەرپرسین لە پاراستنی نهێنی ئەو کەسانە و بە هیچ شێوەیەک ناکرێت ئێمە زانیاری دەربارەی کەیسێک بدەین بۆ جهتانە بۆیە من پێم باشە ئەو ڕێگریەش نەبێت بۆ ئەوەی خەڵک دەستکراوەتر بێت ئەگەر مەبەستی بوو بۆ سەردانیکردن بۆ لای دکتۆری بۆ مەستی چارەسەر. لە قسەکانتدا باست لەوە کرد هەندێک کەس واز دێنن دووبارە دەگەڕێنەوە. هەندێک جار خێزانەکان بۆ نمونە زیاتر لە گەنجاندا بڵێین کاتێک خێزانەکانیان پێیان دەزانن کە کوڕەکانیان یاخود منداڵەکانیان ئالوودەی ئەم مادەیەن لەو حاڵەتەدا هەندێک جار بە تووڕەبوون یاخود بە گرتنەوەی پارە بۆ ئەوەی نەتوانێت دەستی بکەوێت بە هەندێک شێوازی تر ڕێگری لەم کەسە دەکەن بەڵام لە بەرامبەردا ئەم کەسە ئەم تاکە ئەوەنەی تر واتە ئەچێتە سەر هەڵەی ترە ئەچێت لاوانەیە پەنا بۆ دزیکردن بەرێت بۆ ئەوەی دیسانەوە بتوانێت ئەم مادەیە بەدەست بهێنێت تا چەندە گرنگە خێزان لە ئەگەری زانینی ئەم حاڵەتەدا ڕاستەوخۆ سەردانی ئێوە بکات و لایەنی پەیوەندیداری لێ ئاگادار بکاتەوە. خۆی یەکێ لە فاکتەرەکان، یەکێ لە هۆکارەکان بۆ ئالوودەبوون بە مادەی هۆشبەر ئەتوانێت خێزان بێت. هەروە یەکی لە فاکتەرەکانیش بۆ چارەسەر هەرتوانێ خێزان بێت. بۆیە حتمما خێزان ڕۆڵێکی گرنگی لە ڕاهێنانەوەی ئەو کەسانە. لەوانەیە خێزان سەرەتا بیەوێت چەند ڕێوشوێنێ بگرێتە بەر خۆی بۆ مەبەستی چارەسەر بۆ نمونەرەوەی کە جەناب و باسی کە پارەی لێ بگرێتەوە یان توندی و تیژی بنوێنێ بەرانبەری یان ڕێگری لێ بکات لەوەی بچێتە دەرەوە دای بڕێ لە پەیوەندی کۆمەڵایەتەکانی زۆر کات بە تەجروبەی ئێمە ئەم میکانیزمانە سەرکەوتوو نابن و دواجار کەسەکارە گەڕێتەوە سەر مادەی هۆشبەر یەکێ لە ئاڵنگارییەکان کە ئێمە لە مامەڵەکردن لەگەڵ بەکارهێناری مادەی هۆشبەرا ڕووبەڕووی بینەوە ئەوەیە کە بەڕاستی تا خودی کەسەکە ویستی نەبێ بۆ چارەسەر تۆزێ زەحمەتە مامەڵەکردن لەگەڵیا چون ئەمە شتێک نییە بڵێ یەکلایەنە بێت و من بێ گوێدان بە خواستی کەسەکە مامەڵی لەگەڵاکەم بۆیە هەموو کات لە هەڵسەنگانی سەتاییە کە بۆ کەسەکە یەکەین مەرجی پێشوەختە ئەوەیە کە کەسەکە بە ڕەزامەندی خۆی هاتبێت و هیچ فشار و زەختێکی لەسەر نەبوو بێ بۆ هاتن. باشە چەندین جۆرمان هەیە لە مادەی هۆشگۆڕ وەکو باست کرد چەندین جۆرمان هەیە بەکارهێنانی شێوازە جیاوازەکان یاخود جۆرە جیاوازەکانی ئەم مادە کاریگەری هەیە لەسەر چاکبوونەوەی کەسەکان بۆ نمونە لە جۆرێکدا زووتر بتوانی چارەسەر وەربگری وەکو لە جۆرێکی تر درەنگتر بتوانی ئالوودەیەکەت یاخود لە دەست ئەو ئالوودەیە ڕزگارت بێت. بەڵێ خۆی پۆلێنکردنی مادە هۆشبەرەکان لەسەر بنەمای بەکارهێنانیان نییە لەسەر بنەمای پێکاتی کیمیاییانە ئێمە مادە هۆشبەرەکان ئەکرێن بە چوار دەستەی گشتیەوە یانی دابەش ئەکرێ بە سوار چوار پۆلیان بەشی گشتیەوە نارکۆتیک واتە مادە ئازار شکێنەکان کە خۆی دەیان و سەدان جۆر مادەی هۆشبەر لە خۆگرێت جۆری دووەم مادە هەلوەسەکەرەکانن کە ئەوانش بە هەمان شێوە چەندین مادە لە خۆگرن جۆری سێم مادە خاوکەرەوەکان وەکو کحول و ئێتانۆل و چەندین جۆری تری مادەی هۆشبەر و جۆری چوارم مادە وزە بەخشەکان یا stimulant ەکانن کە ئەویش ئەتوانین بڵێم سەدان جۆر مادەی هۆشبەر لە خۆگرێ ئەم چوار پۆلە گشتیە تقریبا توانین بڵین هەموو مادە هۆشبەر گۆڕەکان لە دنیا لە ژێرم چەتری ئەم جوارە جیانە بێتەوە حتمما بۆی وەڵامی ئەو پرسیارە بمەوە پێم باش بوو باز لە چەند ئاستێ بکەم کە بۆ بەکارهێنانی مادەی هۆشبەرە بینین ئێمە شش ئاستمانەیە لە بەکارهێنانی مادەی هۆشبەر. ئەم پۆلێنکردنە پیاوە ناو پرۆچاسکا کردوێتی کە پسپۆڕە لە بواری چارەسەری مادەی هۆشبەرە. پرۆچاسکا باس لەوە کە ئەڵێ ئاستی یەکەم بریتییە لەو کەسانەی کە بە هیچ شێوەیەک لە ژیانیانە مادەی هۆشگۆڕیان بەکار نەهێناوە کە توانین بڵێین زۆرینەی کۆمەڵگا پێکەێنن. جۆری دووەم ئاستی دووەم پێوترێت تاقیکردنەوە ئەو کەسانن کە لە ڕووی فزولی یا هەر هۆکارێکی ترەوە بێت دەست دەدەنە بەر بەکارهێنانی ئەو مادەیە بەڵام تەنها بە مەبەستی تاقیکردنەوە. بەڵام هەنێک بە ئاستی دووەمیشەوە ناوەستن ئەچنە ئاستی سێیەم کە پێی ئەوترێت بەکارهێنەری مادەی هۆشگەڕ لە بۆنە کۆمەڵایەتیەکانە واتە لە موناسبەکانە لە کۆتایی هەفتەکانە بەکاری هێنێ کەسەکە لە ئاستی سێیەما هەنێک ئەمێنەوە هەنێکی تر هەنگاونێن بۆ ئاستی چوارم کە پێ بترێ habituation و یان خوو پێوەگرتن لێرەدا ئیتر کەسەکە ناتوانێت بوەستێت تا بۆنە کۆمەڵایەتیەکان و جۆرێک ڕێخست ڕێکخستنی پێوە دیارە لە بەکارهێنانی مادەی هۆشگۆڕ. ئاستی پێنجەم پێوترێ abuse یان خراپ بەکارهێنانی مادەی هۆشگۆڕ کە تێیدا کەسەکە سەرەڕای ئەوەی کە ڕووبەڕووی چەندین کێشە و گرفت بووەتەوە بەڵام هەر بەردەوامە لەسەر بەکارهێنانی و ئاستی شەشەم کە ئاستی کۆتاییە پێوترێت ئاڵوودەبوون dependency کە تێیدا کەسەکە ناتوانێت مادەی هۆشگۆڕ بەکار نەهێنێت کە دەرئەکەوێت لە ڕێگەی دوو نیشانەوە یەکەم tolerance واتە زیادکردنی بڕی مادەی هۆشبەر بە مەبەستی گەیشتن بە هەمان چێژی پێشووتر و نیشانەی دووەم پێوترێت withdrawal symptom یان نیشانەکانی کشانەوە یان نەگەیشتنی دەرمان کە تێیدا ئەگەر کەسەکە و مادە هۆشبەرە لەو کاتا نەگاتە دەستی تووشی کۆمەڵی نیشانەی دەروونی جەستەیە بێت کە خودی ئەم نیشانانەش پاڵنەرێکن بۆ بەکارهێنان. ئەو چێژەی کە تۆ باسی لێوە کرد زۆر جار باس لەوە دەکرێت ئەو کەسانەی کە مادەی هۆشبەر بەکاردێنن خەمیان بیر دەچێت وەکو چۆن دەڵێی ئاگایان لە دنیا بەڵێ ئەکەونە جێوی خۆیانەوە ئاوها باسی بکەین ئەم ئەم حاڵەتە زیاتر وا لە وا لەو کەسانە دەکات بەردەوام بن لەسەر بەکارهێنانی ئێوە لە چارەسەرەکانتانە هیچ شتێک بەکاردێنن بۆی هەمان چێژ بە کەسەکە ببەخشێتەوە یاخود تاویزی ئەو چێژەی بۆ بکاتەوە؟ پرسیارێکی جوانە ئەتوانم بە جورەت پێت بڵێم کە هیچ شتێک ناتوانێت تەعویزی چێژی مادەی هۆشبەر بکاتەوە. چونکە خۆی ئەو شتانەی کە بە شێوەی سروشتی چێژ بەخشن بۆ مرۆڤ بە ڕێژەیەک چێژێن بە مرۆڤ کە تقریبن تا ڕادەیەک ئەتوانێت کۆنتترۆڵی هەوێ بەسەریانە بۆ نمونە خواردنێک کە ئێمە حەزمان لێ بێت لەوانەیە ڕاستە حەزمان لێتی بەڵام توانایەکمان هەیە بۆ دواخستنی ئەو حەزە بەڵام ئەو چێژەی کە لە مادەی هۆشبەرا هەیە بۆ پێی کە ڕێژەیەکی زۆر لە مادەیەکی کیمیایی بە ناوی دۆپامین لە مێشکا ئەڕژێت، حەزێکی لە ڕادەبەدەر دروست دەکات بۆ ئەو مادەیە بە جۆرێک کە کەسەکە توانای ڕووبەڕووبوونەوە و ڕاگرتنی ئەو حەزەی نییە. هەر بۆیە زۆر کات هەر لە دانیشتنی سەرەتاوە باس لەوە ئەکرێ کە ئەڵتەرناتیڤ یان جێگرەوەیەک نابێت بۆ مادەی هۆشبەر کە هەمان چێژی پێ ببەخشێت. باشە مرۆڤ بە شێوەیەکی گشتی ئێمە تەبیعەتێکمان هەیە کە شتێک لێمان قەدەغە بێت زیاتر خولیامان هەیە بووی یەکێک لە وڵاتەکانی جیهاندا ڕاستەکەی ناوەکەی بیر نییە کە هەستان بە قەدەغە نەکردنی مادەی هۆشبەر بەمەش ڕێگەی بەکارهێنانی کەمی کرد باش باشە ئەمە چۆنە ینی خۆی ئەو قسەی جەنابەت نازانم من ئەبێ لە چ وڵاتێ بوو بێ یان چ سەرچاوەیەک هەبێ بۆ پاڵپشتیکردنی ئەو قسەیە بەڵام خودی ئەو قسەیەش کە هەر شتێک ڕێگری لێ بکرێ مەرغوبە هەر دیسان جێی تێڕامان و بیرکردنەوەی بەڕاستی مادەی هۆشبەر شتێکە ئێستا کێشەیەکی جیهانییە و لە هەموو دنیا ئیش لەسەرەوە کرێت کە بەرەنگاری بنەوە کۆنترۆڵ بکرێت ڕێگەپێدانی مادەی هۆشبەر بە شێوەیەکی ئازادانە لە کۆمەڵگا من پێم وایە وەکو کەسێک کە دوانزە ساڵە لە بواری چارەسەری مادەی هۆشبەرە ئیشەکەم پێم وانییە ڕێگایەکی گونجاو بێت چونکە ڕێگە خۆشەکە بۆ ئالوودەبوون بە مادەکانی تر. ئەگەر بگەڕینەوە سەر و شەش ئاستەی کە باسم کرد بۆ بەکارهێنانی مادەی هۆشبەر زۆربەی کات لەوانەیە کەسێ بڵێ دیاڵا من تەنها تاقیەکەمەوە یا بۆ نمونە هەوڵەدەم لە بۆنە کۆمەڵایەتیەکانە بەکاری بێنم نەگەمە ئاستی چوارەم و پێنجەم و شەشەم بەڵام مادە هۆشبەرەکان بە گشتی ناتوانن لە ئاستی دووەم و سێیەما بمێنەوە و کەسێک نەخێر بە هیچ شێوەیەک عادەتەن کەسێک کە دەست تێداتێ تا کۆتایی هەڕەمەکە ناوەستێ و دواجار ئەتوانێت تووشی ئالوودەبوون بێت. باشە کەواتە چارەسەرەکان بۆ هەرێکێک لەو ئاستانەی کە تۆ باسی کرد جیاوازی هەیە هەروەها شێوازی چارەسەرکردنی ئێوە چۆنە؟ زۆر ڕاستە خۆی ئێمە باس لە پێشگیریەکەین یان بەرپێگرتن prevention کە سێ ئاست لە خۆ ئەگرێت ئاستی یەکەم کە زیاتر بۆ ئەو کەسانە ئەبێ کە بە هیچ شێوەی دەرمانیان بەکار نێناوە واتە خۆگرتن یان لە ئاستی دووەمان کە پێمان و تاقیکردنەوە. ئێمە لێرە هەڵدەستین بەوەی کە خەڵک وشیارکەینەوە لەوەی کە تکایە بە هیچ شێوەیەک هەوڵی تاقیکردنەوەی مادەی هۆشبەر نەدەن. ئەمە وشیارکردنەوەی خەڵکە لە ئاستی یەکەمە. ئاستی دووەم ئەو خەڵکانە لە خۆ ئەگرێت کە لە بۆنە کۆمەڵایەتیەکان یان جۆرێ لە خوو پێوەگرتنی پێوە دیارە بە بەکارهێنانی مادەی هۆشبەر لێرە پێویستی بە دەستێوەردانە بێت دەستێوەردانێک کە لە ئاستی مامناوەندا کە تێیدا کەسەکە پێویستە چارەسەر بکرێت لەلایەن کەسێکی پسپۆڕەوە. ئاستی سێیەم کە پێویستی بە دەستێوەردانێکی چڕتر و پسپۆڕانەتر هەیە کە تێیدا پێویستە ئەو کەسە هەفتانە سەردانی پسپۆڕێکی دەروونی بکات و هاوکات ئەگەر پێویست کات ئیلاج وەربگرێت کە عادەتەن پرۆسەی وازهێنان لە مادەی هۆشبەر یا کۆنترۆڵکردنی پرۆسەیەکی درێژخایەنە ئەو کەسە ئەبێ پشوو درێژ بێت. یەکێک لەو شتانەی کە زۆر گرنگە بیزانین ئەوەیە کە بەپێی داتایەک کە ڕێکخراوی تەندروستی جیهانی بڵاوی کردووەتەوە ئەو کەسانەی کە ئالوودەن بە مادەی هۆشبەر سەرباری هەموو ئەو پرۆگرامە چارەسەریانەی کە پەیڕەو ئەکرێ لە گەریانە هێشتا هەر 50% ئەگەری هەیە جارێکی کە بگەڕێنەوە سەر مادەی هۆشبەر زۆرترین relapse یان گەڕانەوە لە ناو نەخۆشیە دەروونیەکانە توانم بڵێم تایبەتە بە ئالوودەبووان بە مادەی هۆشبەر. باشە زارا فایەق چارەسەرکاری کلینیکی زۆر سپاس بۆی ئەمڕۆ لە پرۆگرامی بەیانی باش کوردستان.